کوونە لەبیرتان دێت جارەکەی دیکە گوتم باسی کوندە بەبۆتان بۆ دەکەم جێ خۆ بدەنە من ئێستا لە بۆتان باس بکەم بزانن لۆ دەبی هەبیتم کوندە بەپۆ ئەمە چاو قەلەترێ نییە چاوێکی گەش و جوانی هەیە باڵندەیەکە تاخوا حەز بکات جوان و ناسک و زەریفە باسی ئەم قشتەتان لە بۆ دەکەم کوندە پەپۆ هەندێک کەس دەڵێن شومە بەڵام هەندێکی تر دەڵێن نیشانەی لێزانی و حیکمەتە من واز لەو دوو بۆچونە دەهێنم چەند ڕاستیەکتان لە بۆ باس دەکەم کە زۆر گرینگە بیزانن کوندە بەپۆ هەر جوان و نازدار نییە، سوودیشی بۆ ژینگەکەمان زۆر زۆرە. ئەو باڵندەیە نزیکەی 250 جۆری هەیە، زۆربەشیان لەسەر دار دەژین، هێلانە بۆ خۆیان دروست ناکەن، ئەوە هۆکاری سەرەکیە کە لەگەڵ هەڵۆ شەڕ دەکاتن. بۆرۆوینگی بچووک کە ئەویش جۆرێکە لە کوندە بەبۆ، ئەوەیان لەسەر دار نا، بەڵکو حەز دەکات لەناو ئەو قۆرت و چاڵانە بینێتەوە کە ئاژەڵی دیکە دروستی کردووە، زۆر سەر بە کێشەنە. پەپۆجیان دەتوانێت 270 پلە سەری خۆی بسوڕێت، سەری مواسەفاتەکی دیکەشی هەیە وەکی سینی سەتەلایتی وایە لە هەموو لایەکەوە دەنگی لە بۆ دێت دەنگ وەردەگری چاوەکانیشی هەر لە بۆ جوانی ئەوها گەورە نین ئەوان بە شەویش دەتوانن باش باش ببینن کوتە بەپۆ تایبەتمەندیەکی دیکەی هەیە لە کاتی فڕیندا دەنگی باڵەکانی نایەت ئەویش بۆ ڕاوکردن ڕاوکردنی زۆر بۆ ئاسان دەکاتن بێگومان سوودی بۆ هاوسەنگی ژینگەیی زۆرە. کوندە بەپۆ بە شێوەیەکی گشتی زیاتر شەوان حەز بە ڕاوکردن دەکات، بە زۆری مشک، بۆق، مار، شەمشەمەکوێرە و مێروولەش دەخواتن. وا نەبێت شتی دیکە نەخوا، بەخوای لە کاتی برسێتی هەرچی هاتە بەردەمی لە خزمەتی دەبیتن. ئەو نەوسنیەی خزمەت بە ژینگە و بە ئێمەش دەکات. زۆربەی ئەو ئاژەڵانەی کە دەیانخوات زیان بە دەغڵ و دان دەگەینن، بەرهەمی جوتیاران دەخۆن و تێکی دەدەن. بەڵام کوندە پەپۆی ئازیز ڕێگریان لێ دەکات. لە کۆنیشەوە وتراوە دنیا ماڵی کەس نییە تا بۆ سەر بۆ کونتە پەپۆ بمینێت بەڵام ئەو باڵندە نازدارە دوژمنی زۆرە وەک ڕێوی مار پشیلەی کێوی هەڵۆش زۆر کەیفی پێ نایەت بەڵام هەڵۆ کوندە پەپۆ ناخوات بەڵکو حەز بە ئازاردان و کوشتنی دەکات لەبیرتان نەچیت جاری داهاتوو باسی هەڵۆتان لە بۆ دەکەم دەبی هەبی دەتان بینمەوە.